دوورخستنەوەیان لە خوێندنی ئێواران بە پێی ڕێنمایە نوێەکانی وەزارەتی پەروەردەی عێراق خوێندکاران لە بەردەم پەروەردەی کەلکو و گربنەوەیکی ناڕزاییان ڕێخست. خوێندکارانی ئێواران ئەو بڕیارە بە بڕارێکی ناعادیلانە و نەگونجاو دەزانن و داوای هەڵوەشاندنەوەی دەکەن. بە پێی بڕارێکی وەزارەتی پەروەردەی عێراق مەرجی تەمەن بۆ خوێندنی ئێواران لە پارێزگاکانی عێراق دانراوە و بۆ ئەمساڵی خوێندن. ئەو خوێندکارانەی تەمەنیان لە سەروی 22 ساڵەوە بێت ناتوانن لە خوێندنی ئێواران بەردەوام بن. بەو هۆیەشەوە ژمارەی خوێندکار کە تەمەنیان لە سەروی دیاریکراوەوەی و لە ئێستادا لە ئێواران دەخوێنن و ئەو بڕیارە دەیانگرێتەوە و بێبەشکراون. ناڕزایەتیان نیشاندا و لە بەردەم بینای پەروەردەی کەرکوو گردمونەوەیەکیان ئەنجامدا و داوای هەڵوەشانەوەی ئەو بڕیارەیان کرد. ما کێشەکەمانەوەی ئێستا بڕارێک لە وەزارەتی بەغاوە هاتووە ئەبیا و تەمەنی 23 ساڵ بەسەرەوە ناتوانێت داوام بکا. ئێمەش لەو تەمەنەین هەموو مەکتەبی ئێوارانین ئێستا 93 لە مەکتەبی ئێواران دەرەکرێت. باش 94 و لە مەکتەبی ئێواران لە مەکتەبی بەیانیانە خوێندجا چ فەرقێکی هەیە بەیانیان و ئێواران؟ ئێستا ئەمە هیچ هیوایەکمان نەماوە. هیوایەکمان هەبوو امتحاناتی خارجی، امتحاناتی خارجیش ڕەفزە بوو. ئەمانەوەیان بڕیارە ڕەتکرێتەوە بۆ ئەوەی ئەمساڵ بتوانین پەرە بە خوێندنەکەمان بدەین و سەرکەوتوو بن. ئینشەڵا داواکەین ئەم بڕیارە ڕەتکرێتەوە. قرارێک هاتووە لێ موالید 93 و 92 ببانەوەتە، یعنی لە 23 ساڵەوە ببانەوە ئەبێن لەداوام دەرکرد لە مەسای ئیتر ئێمە هاتینە چ قەرارێک تش هاتە ئەلێ ئەوەی کە مستەمرە لەداوام کە ڕاستب نەبووە بۆ هەیە داوام بکاتەوە. بەڵام ئەمانەسانە ئەوەی کە مستەمر شە لەگەڵەوە کاتێرە دەریانەکرد برارەی لەغا بکرێتەوە ئەوە چی کە مستەمرە با بخۆی داوام بکاتەوە وەخۆی. بەڕێوەبەری پەروەردەی کەرکووک ڕایگەیاند وەزارەتی پەروەردە بە مەبەستی ڕێخستنەوەی خوێندنی ئێواران ئەو بڕیارەی داوە و بەڵێنیشیدا داواکاریەکانی خوێندکاران بگێنێتە وەزارەتی پەروەردەی عێراق چونکە خوێندن بە مافی هەمووان دەزانێت. هذا قرار يعني هو على كل العراق مو بس على كركوك. ئەم بڕیارە بۆ هەموو عێراقە نەک تەنها کەرکوک. خوێندنی ئێواران کێشەی تێدایە، وەزارەتیش لە هەوڵدایە بۆ ڕێخستنەوەی. بەدڵنیایەوە کەسانێک هەن مافی خۆیانە درێژە بە خوێندن بدەن و بەردەوام بن لە داوامکردن. بەڵێنتان پێدەدەم بەدەستی خۆم داواکارەکانتان دەگەیەنمە وەزیری پەروەردەی عێراق. ئەگەر لە دەسەڵاتی ئێمە بواە بەدڵنیایەوە بڕیارێکمان دەدا لە بەرژەوەندی کەرکووکەکاندا بواە. بەڕای چاودێران ئەم بڕیارەی وەزارەتی پەروەردەی عێراق مەبەست لێی هەڵوەشانەوەی خوێندنی ئێوارانە چونکە بەهۆی ئەو قەیرانەی ئێستا تێکەوتووە ناتوانێت پێداویستیەکانیان دابین بکات. کەمکردنەوەی تەمەنی خوێندکارانی ئێواران و هاوتاکردنەوەی لەگەڵ تەمەنی خوێندکارانی بەیانیان بە یەکەم هەنگاو دەزانن بۆ ئەو مەبەستە. بەهۆی جێبەجێ نەکردنی سیستمی لامەرکەزی و شۆڕنەکردنەوەی دەسەڵاتی وەزارەتەکان بۆ پارێزگاکانیش بەڕێوەبەرایەتی پەروەردە دەسەوستانن لە چارەسەرکردنی کێشەی خوێندکاران. شاڵاو عومەر، کەناڵی ئاسمانی کەرکووک.